ڕۆژی پێنجشەم بە مەبەستی گەیاندنی پەیامی سەرکەوتنی تاقیکردنەوەکانی کۆتایی ساڵ بە سەرکەوتوویی بۆ پۆلی دوانزەی ئامادەیی و نوێی بنەڕەتی لە هەرێمی کوردستان پشتیوان سادق وەزیری پەروەردەی حکومەتی هەرێمی کوردستان سەردانی دەڤەری گەرمیانی کرد پاشتر لە نێوەندی هۆڵی کۆبوونەوەکانی بەڕێوەبەرایەتی پەروەردەی گەرمیان لە شارۆچکەی کەلاری ناوەندی ئیداریی گەرمیان کۆنگرێکی ڕۆژنامەنووسی بۆ بەسترا ڕێگا ئەو پرسەی وروژان کایە وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێمی کوردستان چ پلانێکی هەیە بۆ باشکردنی ژیانی مامۆستایان بۆ ئەوەی لە ساڵی نوێی خوێندندا مامۆستایان ناچار نەبن کە هۆڵەکانی خوێندن بایکۆت بکەن بەڵام وەزیری پەروەردەی حکومەتی هەرێمی کوردستان هیچ ئاماژەیەکی مژدەبەخشی پێ نەبوو بۆ مامۆستایان ئەوە نەبێ ئاماژەی بەوەدا کە ئەوان چاوی ئومێدیان بڕیوەتە حکومەتی هەرێمی کوردستان کە ژیانی مامۆستایان باش بکەن بۆ ساڵی نوێی خوێندنیش وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێمی کوردستان هیچ مامۆستایەک دانامەزرێنێ وەزیری پەروەردەی حکومەتی هەرێمی کوردستان باسی لەوە کرد کە ئەوان لە بری دامەزراندنی مامۆستایان هەنگاوێکی دیکەیان ناوە ئەوەش بریتیە لە زیادکردنی پارەی وانەبێژی لە 2500 دینارەوە بۆ 6500 دینار لای خۆشیەوە بەڕێوەبەری پەروەردەی گەرمیان ئاماژەی بۆدا کە ئەوان وەک پەروەردەی گەرمیان وەزیری پەروەردەی حکومەتی هەرێمی کوردستانەوە ئاگادار کردوتەوە کە کەمی هۆڵی تاقیکردنەوە لە نێوەندی قوتابخانەکاندا گرفتی بۆ ئەوان دروست کردووە ئێستا لە هەر هۆڵێکە چوار هۆڵی تاقیکردنەوە یا سێ هۆڵمان کۆ کردوتەوە ئەگەر هەر بینایە هۆڵی تایبەتی خۆی هەبێ و تەجهیزی کارەبا و ساردکەرەوەی هەبێ ئەو کاتە ئەتوانین هەر بینایەک تەرخانکەین بۆ هۆڵێک ڕۆژی سیانزەی تەمۆزی 2017 لە سەرتاسەری هەرێمی کوردستان تاقیکردنەوەکانی پۆلی دوانزەی ئامادەیی و نوێی بنەڕەتی کۆتایی پێهات کە لەسەر ئاستی هەرێمی کوردستان 255000 قوتابی بەشداریان کردبوو بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان